لای ئێمە عادەتە ئازاری سەرسنگ یعنی خەڵک بە نەخۆشی دڵیە زانێ لە نەفسی کاتە زۆر نەخۆشی تر هەیە کە ئازاری سەرسنگ دروست دەکە کەواتە شەرنی هەموو ئازارێکی سەرسنگ ئازاری دڵ بێ لەواچێ مەسەلەن ئازاری بۆری خواردنەکانی بێ مەعیدەکەی بێ لەواچێ تەشەنوجێ بێ لەواچێ سەرمابوونێ بێ لەواچێ حاڵەتێکی مەسەلەن فەقەراتی ملی بێ و لە سنگیا دەرکەوێ ئیحتیمالیشە نەخۆشی دڵ بێ کەواتە باشترین شت ئەوەیە هەچ کەسێ باسی ئازاری کرد لە سنگیا نترسێن ڕێ بە نەخۆشی دڵ بە زیهمالیش نەکرێ مەسەلەن بڵێن هیچ نییە ئەقەلشت بۆ نمونە پیشان پزیشکی گەیرێ کە وتی حاڵەتەکە پەیوەندی بە دڵەوە نێت دوای ئەوە مەسەلەن ئەگەر ئازارەکە چەند جارێکیش دووبارە بۆ کەسەکەی تر دائما ناترسێ و بە شێوەیەکی هێمنی بەڵام شەر نیە هەموو ئازارێکی سنگ چ لە گەنجا چ لە کەسانی کەشا بۆ نمونە هەر نەخۆشی دڵ بێ بە تەنیا بەڵام تا تەمەنەکە بەرەو ژوورتر بێ بۆ نمونە ئەگەر کەسێک تەمەنی 45 و 50 ئەمانە بێ ئازاری سەرسنگ دائما بێ حسابێکی تایبەتی بۆ بکرێ کەسێک نەخۆشی شەکری هەبێ نەخۆشی زەختی هەبێ جگەرەخۆرێکی زۆر بێ ئەمانە کە باسی ئازاری سەرسنگەکەن نابێ حاڵەتەکە مەسەلەن ئێمە هەمارکە بڵێ هیچ نێ تەشەنوجەکەیان سەرماو بووە باشتر وایە جاری ئێمە لە بیدایەتە حاڵەتە ترسناکەکان دیاری بکەین ئەگەر ئەوانە نەبوو ئەنجا مەسەلەن نەخۆشەکەی هێور بکرێتەوە کە حاڵەتێکی ترە یعنی شەر نیە هەموو ئازارێکی سەرسنگ دڵ بێ بەس نابێ هەموو ئازارێکی سەرسنگیش مەسەلەن ئیهمار کرێ بڵێ هیچ نییە ئیحتیمالی هیچ نەبێ ڕاستە بەس ئیحتیمالیشە خوا نەخواستە نیشانەی بێ بۆ دڵ لە ڕاستی ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە دائیمە ئەوانە زیاتر مەترسی نەخۆشی دڵیان لێ ئەکرێ و لە کەسانی تر لەبەرو چ نەخۆشی زەخت چ نەخۆشی شەکرە چ نەخۆشیەکانی تریشی درێژخایەنەکان هەمیان هۆکارن بۆ دروستبوونی ڕەقبوونی بۆریەکانی خوێن و کەم ڕۆشتنی خوێن بەناو بۆریەکانە و گیرانی بۆریەکانی خوێن و هەروە نیشتنی چەوری لەسەر بۆریەکان و ڕەقبوونی بۆریەکان لەبەرو عادەتەن ئەوانەی کە نەخۆشی زەختیان هەیە ئەگەر بێت و زەختەکانیان کۆنترۆڵ نەبێ ئەوانە زیاتر مەسەلەن تووشی نەخۆشی دڵ و بۆریەکانی دڵ ئەبن وارووانی کە شەکریانێ تاوان مەترسیەکی زۆر زۆران لەسەرە لە کاتی کۆنترۆڵ نەکردنی شەکرەکەیە کەواتە تا نەخۆشی درێژخانەکان لە کەسەکانە زیاتر بێ و چەند نەخۆشیەک بێت ڕێژەی توشبوو بە نەخۆشەکانی دڵ زیاکە بەڵێ لە ڕاستیە نەخۆشەکانی دڵ بە تایبەتی نەخۆشی بۆریەکانی دڵ کە مەقسەمان لە زەبحەی دڵ و جەڵتەی دڵ و سزبوونی دڵە ئەمانە لە تەمەنەکانی بابڵێن دوای 40 ساڵ و 45 ساڵ و ئەمانەوە دەست دەکەن بە دروستبوون و ئەمانە عادەتەن کەسەکە کە تەمەنی گەنجتر بێ چالاکی زۆرترە جوڵەی زۆرترە نیشاتی زۆرترە لەبەرەوە ئەمانە کە تووشی نەخۆشی جەڵتە و ئەمانە بن ئەگەر باش ژیانی خۆیان نەپارێزن مەترسی لەسەر ئەمانە زیاترە لە خەڵکی کە بۆ چکە عادەتەن کەسێکی 40 ساڵ جوڵە و حەرەکە و نیشات و ئیشکردن و ماندووبوونی زیاترە لە کەسێکی 70 ساڵ جگە لە ئەو کەسانی کە تەمەنیشیان زۆرە لەگەڵ ڕێژەی تەمەنەکەیانە چەند جارێک ئیحتیمالە مەسەلەن جەڵتە بە سووکی لێیاون و هەستیشیان پێ نەکردبێ تا ڕادەیەک یعنی شێوەیەکی خۆڕاهاتنیان لەگەڵ نەخۆشەکەیە هەیە بەڵام وانەی کە گەنجن و توژە بن ئەگەر خوا نەخواستە شێوەی ژیانیان نەگۆڕن ستایلی ژیانیان نەگۆڕن و چالاکیەکانیان و سترێسی ژیانیان کەم نەکەنەوە تەوان ئەمانە مەترسی خوا نەخواستە مەترسیەکانی خراپی نەخۆشەکان لەسەر زیاترە وەک لەو کەسانەی کە لە تەمەنێکا مەسەلەن چەند جارێ توش بوون و تا ڕادەیەکی زۆر نیشات و شتێکی وایە نییە یعنی با بڵێن کە زۆر زەخت لەسەر خۆیان دروست کەن مەبەستەکە ئالە وایە.